حكومتي ئەرێمی كردستان بەردەوام گلەییەوە لە خەڵک دەکات کە پارە یاخود قەرزی کارەبا نادەنەوە. بەڵام کاتێک هاوڵاتیان سەردانی بەڕێوەبەرایەتیەکانی تایبەت بە کارەبا دەکەن بۆ دانەوەی قەرزی کارەبا، دەبێت ئابم شێوەیە چەند کاتژمێرێک لە بەردەم ژوورەکاندا سەرە بگرن. ئەمڕۆ لە بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبای سلێمانی لە بەرنامەی ڕۆتینی ئەم جارەدا لێرە بەدوادا چوون لەسەر شێوازی ڕایکردنی مامەڵەی هاوڵاتیان دەکەین. کاتێک کە هاتوویت، یعنی تا چەند ئەم سەروسەریان پێکردووی، چەند ژووریان پێکردووی، پێویستە چی بکرێ بۆ ئەوی کە مامەڵەکەی تۆ بە ئاسانترین شێوە ڕای بکرێت؟ یعنی نزیکی نیو کاتژمێرە تۆ لێرە ئەوەی کە من بینیم. نیو کاتژمێری چی؟ وەڵای زۆر زۆر زیاتریشە لێرەم. 50 ژووری پێ ئەکەن لەگەڵ ڕێز مامۆزەفەکان. من کێشەم نیە لەگەڵیانە، دەستخۆشیان لێ یەکەم، لەشیان ساخ بێتی لاکن، بەڵام ئەم ئەڵێ بچێ بۆ فڵان ژوور، ئەوڵێ ئەو ژوورە، ئەوڵێ ئەو ژوورە. منە ژوور و ژووری پێکەن بێزارە بیانی تۆ هاتووی پارەکەش بیت و هینەکەش کەی ئەنی نازانم ئەوە ژوور پێکەن هیلاکە بی بێزار تەکەن، بێزار بێزارە بی، نازانم بۆچی لەم وڵاتیان نەک بۆ دائیری کارەبا، هەموو دائیرەیەک وایە. من بە حکمی کە ناسراوم خەڵکم ناسی هاوکاریشمەکە هێشتا هەر هیلاکم. ئی هاوڵاتێکی داماوکە خوێنواری نییە و سەردایەک لەسەر یانی و هیچ نازانێ وەرەقی پێ 50 ژووری پێکەن نازانێ بۆ کام ژوورە بچی، ئەوە قورسترە زەحمەتە. پێکم هاتوون کام پارایە، بەڵام قورسێکن لەسەرەوە. قورسیەکانم بۆ باسکە تۆ ساڵە بڕۆ بە ژووری چ ببوو هاتمان دەخوا بڕۆ بە لێ ڕبرو بە 21 ئەو شرە لای ئێمن کاکە ئاسەن کرد ئەمە یعنی چی بەزانم بۆ دوو مانگە ئەوە تاریخی لەخاڵ ئەمە چی بکرێت بۆ ئەوی کە ئاسانکاری ئێستا تۆ ئەوەندە دەستی دەستی و ئەم سەر و سەرت پێ نەکرێت؟ کاکە دوو مۆزەفدانیم یان بە دەرگا سەرێکی ساعتە کاکەم چەندێکە بەکارهێناوە لە بەرگا لێو سەن ئەمەی دەبینن مامەڵە و دۆسیەی سەرجەم ئەو هاوڵاتیانەیە کە لە سنووری بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبا بوونەتە هاوبەشی کارەبا. ڕۆتین لێرەوە دەست پێیەکات لەبەر ئەوەی هەر هاوڵاتیەک مامەڵەی دانانی پێوەری کارەبا و بڕینی هەمیشەی کارەبا و کۆمەڵێک مامەڵەی دیکەی دەبێت لەم بەڕێوەبەرایەتیە، دەبێت فەرمانبەرانی ئەم بەڕێوەبەرایەتیە لە نێو ئەم دۆسیانەدا بۆ مامەڵەکەی بگەڕێت. مامەڵەکان لە نێو ئەم هەموو دۆسیەیەدا کە تۆ بەرپرسیم بەشەیت کارێکی زەحمەت نییە؟ زۆر زۆر قورسە بەرەوەڵا، زۆر قورسە، یعنی مێشکمانوە بێت، دەزمانوە بێ، ینی هەمووی، ینی بەڕاستی زۆر زۆر قورسە. کاتێکی زیاد زۆریش بەڵێ بەڵێ، ینی هەر بێژگە کاتێکی زۆری بێت. ئێمە ئەبێ لە قاتی سەرەوە بێینە خوارەوە، ئەمجارۆ ئەبێ ئەم دۆسیانە بگەڕین قورسە، ینی هەر یعنی هەر دۆسیە دەرەکەی ینی کێشێکی تایبەتیە ئەبێ ئینسانەکە ینی تۆزە بەیەز بێ بەڕاستی زۆر قورسە. سنووری فەرمانگەکەی ئەمە سنوورێکی زۆر فراوانە، زیاتر لە 380 هزار موشتەریکی کارەبامان هەیە. ئێمە زۆر جار من خۆم چوومەتە بەڕێوەبەرایەتی گشتی کارەبای دهۆک، ئەگەر بەڕێوەبەرایەتی کارەبای گشتی دهۆک بەراورد کەین بە بەس تەنها دابەشکردنی سلێمانی، بە هەموو سنووری دهۆک بەقەدەر بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبای سلێمانی هاوبەشی کارەبایان هەیە. بەڵام ئەوان لەوێ 8 بەڕێوەبەرایەتی دابەشکردنیان هەیە، ینی 8 دایرەی وەکو ئەم دایرەیەمان هەیە، کەواتە ئیدارەدانی 50 هزار موشتەریک یا 40 هزار موشتەریک زۆر ئاسانترە لە ئیدارەدانی 380 هزار موشتەریک. ئەمە یەکێک لە حاڵەتەکانە و ئێمە بۆ خۆتان ئەزانێن، من ئەگەر متابعەتان کرد بێ بە لحظە ناوەستم و سەرجەم ژوورەکانیش من وا کردووە کە یعنی ئیشی خەڵک تا چەندێک ئەکرێ کار ئاسانی بۆ خەڵکن. من تیمێک لە نووسینگەی بەڕێز جێگری سەرۆکی حکومەت و هاتووە بۆ دراسی ئەوە و هەروەها وەزارەتیش خۆیان بەرنامەی ئەوەمان هەیە کە یعنی بەڕاستی وا بکەین کە ئیشوکارەکانمان بکەینە ئەلەکترۆنی. ئێمە لیستی ناوەکانیشمان ناردوو بۆ وەزارەتی کارەبا.